گرفتو کێشەکانی دەرەنجامی قەیرانەکان ڕۆژ بەڕۆژ پەرەدەستێنن. ئەوە تا ئامارەکانی چەند ساڵی رابردوو دەری دەخەن کە لە سنووری ئیداری راپۆری ڕێژەی چوونە ناو پرۆسەی هاوسەرگیری گەنجان کەمی کردووە. لە بەرامبەریشدا لێکجیابوونەوەی هاوسەرەکان زیادی کردووە. ئەمە لە کاتێکدایە کە لە ساڵی 2014 ئەنجامی گرێبەستی هاوسەرگیری زیاتر لە 3000 تێپەڕاندووە و لێکجیابوونەوەکانیش کەمتر بووە لە 200 حاڵەت. بەڵام لە ساڵی 2015 لەو سنوورە 2630 گرێبەستی هاوسەرگیری و 372 حاڵەتی لێکجیابوونەوە تۆمار کراون. گەنجەگەر پارەی نەبێت بەستی هاوسەرگیری بکات و لە هەمان کاتدا ڕێژەی تەلاق ڕوو لە زیادبوونە بە حکمی وەی لە ماڵەکانە باری ئابووری زۆر زەعیفە. خۆشمان نەزانی پارە سەدا هەفتەی پێداویستی ژیان دابینەکات. خۆشەویستی تەنها بەس نییە بۆ ژیان. تۆ کە لە ماڵەکە بژیت نەوت نەبێت، غاز نەبێت، کارەبا نەبێت، پارە نەبێت، خۆراک نەبێت، ئەی بچی ئەتوانی بژێ لە ماڵە. ڕێژەی تەلاق ڕوو لە بەرزبوونەوەیە بەدڵنیایش زیاتریش بەرزە بێتەوە ئەگەر ئەم قەیرانانەوە هەبارداوم بن. هەمووشمان ئەزانین هۆیەکەی ئەگەڕێتەوە بۆ حکومەت، هیچ ڕێگا چارەیەکی دانەناوە بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە کە لە ڕاستیدا زۆر لە کێشەکانی تر گەورەترە. لە بارودۆخی ئێستادا ڕێژەی تەلاق ڕوو لە بەرزبوونەوە کردووە. بێگومان ئەمە دەگەڕێتەوە بۆ دوو هۆکار: هۆکاری ئابووری و هۆکاری سیاسی. گەنجەکانمان ئیمکانیاتیان نییە بە حەقەت، ئیتر کە ئیمکانیات نەبێت ناتوان پێداویستەکانی ژیانیان دەستەبەر بکەن. کە پێداویستەکانیش دەستەبەر نەکرێت، ئیتر زەواجیش بکەن، بێگومان تەلاق ڕوو دەدات. ئەمە دەبێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی تەلاق و کەمبوونەوەی ڕێژەی زەواج لە بارودۆخی ئێستادا. بەپێی بۆچوونی زۆرینەی گەنجان، خراپبوونی باری دارایی وای کردووە کە گەنج لە مڵاتە بێکار بێ و داهاتێکی وەهای نەبێ بۆ دابینکردنی پێداویستەکان و ڕائیکردنی ژیانی. سەرڕای ئەو بۆچوونانەش هاوڵاتیەک ڕای جیاوازی هەیە و پێی وایە هۆکاری یەکەمی جیابوونەوەکان لە پلەی یەکەمدا کەمی تەمەنی ئەو گەنجانەیە کە دەچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە. ئەوانەی کە هاوسەرگیری یەکەن مانای هاوسەرگیری نازانن. خۆی وشەی هاوسەرگیری یەعنی هاوسڕی زوو پرۆسەی هاوسەرگیری پێک دێنن، تەمەنەکە نەگەیوتە حەدی خۆی و هاوسڕنینا. ئامارەکان پێمان دەڵێن کە لە ساڵی 2015 لە سنووری ئیدارەی راپەڕین چوونە ناو پرۆسەی هاوسەرگیری گەنجان بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردووە. لە بەرامبەریشدا ڕێژەی لێکجیابوونەوەی هاوسەرەکان نزیکەی دوو بەرابەر زیادی کردووە. گەنجانیش هۆکارەکەی بۆ کەڵەکەبوونی کێشەکانی دەرەنجامی قەیرانی سیاسی و ئابووری هەرێمی کوردستان دەگەڕێنەوە، کە وای کردووە ئەم هێڵەی پەیوەندی و ژیانە تووشی لێکترازان بێت. هێمن علی کەناڵی ئاسمانی ڕێگا، ڕانیە.